سڵاوتان لێبێ بەڕێزان ڕەمەزان لە هەموو لایەکتان پیرۆز بێت هەندێک کەسمان هەیە کە چینە ناو مانگی ڕەمەزان وەکو دەڵێی بەس ئەو بەڕۆژووە کەسی دیکە بەڕۆژوو نییە توڕەیە عەسەبیە بەسەر خەڵکا توڕە بێ بەرنامەی ئەمڕۆم تایبەتەکەم بەو جۆرە کەسانە کە تا چەند گرنگە ئینسان لە ڕەمەزانە لە کاتی بەڕۆژووبوونە کۆنتڕۆڵی توڕەبوونی خۆی بکا ئەو ڕق و قینەی کە دروست دەبێ بیخواتەوە دەری نەبڕێ و ئەگەر قسەیشیان پێ وت بتوانێ کۆنتڕۆڵی خۆی بکا لەگەڵما بن من بەشێک لە هاوڵاتیان ئەدوێنم ئێوەش بینەری وەڵامەکانیان بن فەرموو. وەڵای زۆرە توڕە ئەبێ باش چارەگە نیو سەعات بەشێمانە بێتەوە لەوەی کە توڕە بوو قسەی کرد و بەشێمان بۆتەوە بەس بەخوا بەشێمانیش داو نات. من ڕۆژوو بۆ خۆم ئەگرم و بۆ خوای خۆم ئەگرم سوودێکی ئەبێ خێرێکی ئەبێ بۆ خۆم ئەبێ بۆ تۆ نابێ پێویست ناکا خۆم توڕەکەم بەسەر کەس. یانی تەحەمول و سەبر و ئارامت نەبێت تووشی هەڵەیەکی زۆر گەورە ئەبی تووشی شەڕەبی تووشی دەنگە دەنگە بی تووشی غەڵەت دەبی ڕۆژەکەو بەتاڵ ئەبێتەوانێ. سلام علیکم. علیک سلام. هەندێک کەسمان هەیە دەڵێ کەس بە ڕۆژوو نیە ئەو نەبێ. ڕاستە فەرمووی. لە کاتی ڕەمەزانا زۆر عەسەبیە بینیوتە نمونەی وا؟ بەڵێ زۆرە ئەرە وەڵا زۆرە وەڵای زۆرە توڕەیە بێ باش چارەگە نیو سەعات بەشێمانە بێتەوە لەوەی کە توڕە بوو قسەی کرد و بەشێمان بۆتەوە بەس بەخوا بەشێمانیش داو ناتاس. باشە کەواتە گرنگە لە ڕەمەزانا لە کاتی بە ڕۆژوو بوونا کۆنتڕۆڵ بکەی. بەڵێ بەڵێ بێ سەبری هەبێ تەحەمولی هەبێ ئەرە وەڵا بێ هەت بێ. باشە ئینسان لە کاتی توڕە بوونا ئەڵێن هەڵەی زۆر ئەکا. ئەیکات وەڵا ئەیکا هەڵەیە بێ بەس ئەبێ سەبر و تەحەمول بکەی. یانی شەیتان بە ئاسانی لە کاتی توڕە بوونا هەموو شتێکت پێ. زۆر زۆر مسەیتەرە بێ بەسەر داگا ئاگا لە خۆت نەبێ ڕاستە. باشە بەعام مانگی ڕەمەزان چۆنی؟ مانگی ڕەمەزان مانگێکی پیرۆزە مانگێکی گەورەیە مانگێکی خێردارە بەس ئێمە زۆر سەبر و تەحەمولمان لێ لە ئاسیا نیمانە نیمانە. باشە ئیستا تۆ لە بازاری ئیشەکەی خەڵک کە دێنە لە ڕەمەزانە دێن بۆ لات چۆنە وەزعیان؟ وەڵای هەیە بە سەبرە هەیە بێ سەبرە هەیە وەسەت ئای داوایە. تۆ ئەتوانی یانی مامەڵەیان لەگەڵا بکەی؟ ئەبێ بیکەی لەگەڵی نێگەی تووشی بەزمە بی لەگەڵی ئەبێ تەحەمول کەی لەگەڵی ئەبێ سەبری بێ لەگەڵی سەبری نەبێ تووشی بەزمە بی لەگەڵی. ڕۆژۆکە بۆ خێرە. بۆ خێرە. سەبرگرتنیش هەر خێرێکی گەورەیە. خێرێکی گەورەیە ئەگەر سەبر کەی لەبەریا ئەبێ تەحەمولیش کەی لەگەڵی. ڕۆژووگرتن بۆی ئینسان ئارام بکاتەوە بۆی ئینسانەکە فێری لەسەرخۆیی بکا ئەو هەموو توڕەبوونە بوو. ئیتر ئەوە هینی خۆیەتی ئارزوی خۆیەتی هەر کەس بە هینی خۆیەتی هەیە بە ئەوێ بە ڕۆژیش نییە هەر توڕەیە عەسەبیە. باشە دەڵێن لە کاتی توڕەبوونا ئینسان هەڵە زۆر ئەکات. وایە ڕاست ئەرێ وەڵا. بینیوتە نموونەی وا؟ بە دەیان نموونەی وا هەیە دوایش پەشێمانە پەشێمانیش داوی نا. باشە بەڵام تا چەند گرنگە لە ڕەمەزانە کۆنتڕۆڵی توڕەبوونی خۆمان بکەین لایەنی کەم بیهێنین بۆ نیوەی جاران؟ زۆر پێویستە زۆر پێویستە کۆنترۆڵ خۆکەی لە ڕەمەزان لە هەموو بوارێک باشە خۆت کەسێکی چۆنی؟ وەڵا خۆم تەقریبەن باشم ئا. قەت توڕە بووی دوای پەشیمان بیتەوە؟ تەبعەن ئەرێ وەڵا ئەی چۆن. خەڵکەکە تۆزێ خۆی هەر بێتاقەتەوە قەزێ بازاڕ و بێ بازاڕێک هەیە قەزێوەیە. باشە کەواتە تا چەند گرنگە لە کاتی توڕەبوونا کۆنتڕۆڵی خۆمان بکەین لایەنی کەم لە ڕەمەزانا بتوانین ئارامتر و لەسەر خۆ بین. هەموو ئینسانە بە دەست خۆیەتی بە دەست خۆیەتی چەند ئارام بێت چەنگی بێت بە دەست خۆیەتی توانی کەی خۆ کۆنترۆڵی خۆکەیت و زۆر مێشی خۆ مەشغوڵ نەکەیت قەزێ ئەوەیە بەس هیچیکە. کەست بینیوە لە کاتی توڕە بوونا تووشی هەڵە بووبێ و پەشیمان بووبی؟ زۆر زۆر یەکیان خۆشم و تووشی هەڵەیە بوو پەشیمان بووەوە دە دەقە پێنج دەقە زۆر زۆر خۆم پێم ناخۆش بووە چون داوای لێبوردنم لە کابرا کردووە. ئەڵێن ئینسان لە کاتی توڕە بوونا هەڵەی زۆر ئەکات. زۆر زۆریش بەس نەیکەی باشترێکە هەر ئەبێ داوای لێبوردن کەیت. کەواتە گەر خۆت بگری تووشی ئەو داوای لێبوردنەش نابی. بە هەموو نەوعێک. بەڵام کە داوای لێبوردنیشی کرد ئەوە هەر گەورەییە یانی ئینسان بە داوای لێبوردن بچووک نابێت. ڕاستەکەی بەس باشترە ئەوە نەکەی داوای لێبوردن نەکەی باشترێکە. باشە کەسی ڕۆژووان تا چەند پێویستە زیاتر ئاگای لە خۆی بێت لە کاتی ڕۆژووەکەی؟ وەڵایی بە هەموو نەوعێ ئاگای لە خۆی بێت کە بە ڕۆژوو بێت ئەبێ ئەتەکێتی ئەوەی هەبێ ئاگای لە خۆی بێ نەوەکو قسەیەکی غەڵەت کات. یان توڕەبوونی خۆی بەسەر خەڵکی دیکە بڕژێنێ. بەڵێ وایە بالفعل. لەگەڵ ڕۆژوو وەزعت چۆنە؟ وەڵا الحمدللە لە خوا بەزیادە باش. باشە هەندێک کەسمان هەیە لە کاتی ڕۆژووە توڕە دەبن بە تایبەتی لە کاتی برسێتیا عەسەبی دەبن تووشی هەڵەیش ئەبن شتی وات بینیوە تۆ؟ بە تاکید زۆرمان بینیوە. کاردانەوەیان چۆن بووە؟ ئانێ دە توێتی ڕۆژوم کاکە بە ڕۆژوو ڕۆژوو مەگرە کە خۆت توڕەکەیت لە خەڵکی بۆ خەڵک ڕۆژوو ناگری وایە ئەم نا من ڕۆژوو بۆ خۆم ئەگرم و بۆ خوای خۆم ئەگرم سوودێکی ئەبێ خێرێکی ئەبێ بۆ خۆم ئەبێ بۆ تۆ نابێ. پێویست ناکا خۆم توڕەکەم بەسەر کەسا. توڕەبوونی خۆت بڕژێنی بەسەر خەڵکی دیکە. بەڵێ بەڵێ بە تاکید. بە تایبەتی خەڵکی دیکەش کە بە ڕۆژووە تۆ بەسەر ئەوانە خۆت. بەڵێ ئەویش وەکو من بە ڕۆژووە هیچ فەرقی نییە. یانی بڵێم من هەر بە ڕۆژووم نەخێر وانییە هەموو کەسێ وەکو من بە ڕۆژووە. ئەمە جگە ڕۆ دینیەکەیشی چۆن ڕۆژوو خێری هەیە سەبر و ئارامی و لەسەرخۆییش هەر خێرە. بە دڵنیایەوە بەڵێ سەبر و ئارامی خۆی هەمووی خێرە. جگە لەوەی تووشی هەڵەش نابی. تووشی هەڵە نابی دایمە لە توڕەیی و هەڵچوونا هەڵە ئەکەی کە هەڵەشت کرد خۆت ئەگەر خۆت بە هەڵە بزانی ئەبێت دوایی داوای لێبوردن بکەی ئەگەر لە ئاستێکی ئاوا بیت هەست بە هەڵە بوون بکەی بەڵام ئەگەر ئینسانیش هەیە بە هەڵەش ئەکات و هەست بە هەڵەکەی ناکات داوای لێبوردن ناکا بەڕاستی ئەوە خراپترە. ئەوە کارەساتە بەڕاستی. باشە. کەواتە گرنگە کۆنترۆڵی خۆمان بکەین لە ڕەمەزان. بەدڵنیایەوە بەدڵنیایەوە. فێری ئەوەمان بکە کە لەسەرخۆ بین. بەدڵنیایەوە. لە ڕەمەزانە تا چەند گرنگە ئینسانی ڕۆژووان کۆنترۆڵی خۆی. خۆ تۆزێ ڕاگر بی خۆ ڕاگر بی هەرچی چۆنێ بێ لەبەر ڕێز و ئیحترامی ئەو مانگە پیرۆزە سەرفە نەزەر لە هەموو شتێک باشترە ئەگەر سەرفە نەزەرێ هەبێ بۆ مانگی ڕەمەزان زەرەر ناکەی. جگە لەوە خێرێکی تریشت دەست ئەکەوێت کە سەبر و ئارام. ئەی تەبعەن ئەوە خێرەکەی ئەوە لای خوای گەورەیە ئەو ئەتوانێ خێرێ بۆ بنووسێ بەس چاکە هەر بکەی هەر باشە سەبر و تەحەمولێ بێ هەر باشە. بەس هەندێک کەسمان هەیە دەڵێ ڕۆژوو بۆ خەڵک ئەگرێ توڕە بێ بەسەر خەڵکا. نا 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 جا ئەوە خوای گەورەش ئەوە قەیت پێی خۆش نییە ئەوە من بۆچی بە ڕۆژوو بم و منەت بەسەر خەڵقا بکەم من بۆ خۆمی ئەگرم بۆ خوای گەورەی ئەگرم ئیتر تەواوە پێویست ناکات تۆ خۆت تەزیق کەیت و خۆت ناشیرین کەی یەعنی وەکو نەیگری باشترە کە بچی دڵی خەڵک عاجز کەی. تۆ خێرەکە بۆ خۆت دەکەی نەیگەرەکە بەسەر خەڵکا خۆت بڕژێنی. ناوەڵا ئەوە پێویست ناکات تۆ فەزڵی خۆت بەی بەسەر هیچ کەسێکا بەس گەورەیی بەس بۆ خوای گەورەیە ناوەڵا ئەوە قابیلی قبوڵ نییە تۆ بڵێی وەڵای من فەزڵی خۆمەیم بەسەر شەخسێکا ئەوە خوای گەورە ئەوە خۆی ئەیزانێ. ئەوە جگە لەوەی لە کاتی ڕۆژوو ئەگەر لێیشت توڕە بوو نەبێ قسەش نەکەی چ جای ئەوەی کە توڕە تەحەمولێ هەبێ ئارەوەڵا ئەگەر قسەی غەڵەتیش بکەن تۆ تەحەمولێ بێ. هەندێک کەسمان هەیە کە بە ڕۆژووە بێ ئیتر وازانێ بەس ئەو بە ڕۆژووە دنیای لێتە یەک تووڕە ئەبێ عەسەبی ئەبێ تووشی هەڵەش ئەبێ نمونەی وات بینیوە؟ نمونەی وام بینیوە بەس داواکارم لە هاوڵاتیان لە مسلمانان لە برای مسلمانان داواکارم لیان خۆڕاگر بن هەتا بتوانن خۆڕاگر مسەیتەن بەسەر هەستی خۆیانە بەسە بێتاقەتی خۆیانە ڕۆژوو بڵێ ڕۆژوو بڵێ بڵین 16 سەعات 5 سەعات بە ڕۆژووە بیت هەیە شەکرەیەتی هەیە زەختیەتی هەیە نەخۆشە ئەبێت بەپێی شتەکان تەحەمولت هەبێ بەراستی. ئەبێ خۆت فێری سەبر بکەی. سەبر و ئارامت بێ زۆر زۆر باشە لە هەموو شتێک بەبێ سەبر و ئارام یانی تەحەمول و سەبر و ئارامت نەبێت تووشی هەڵێکی زۆر گەورە بی تووشی شەڕە بی تووشی دەنگە دەنگە بی تووشی غەڵەت دەبی ڕۆژەکەو بەتاڵە بێتەوانێ ڕۆژەکەی خۆشت لە دەست ئەچێ. من پێت دەڵێم ڕۆژەکەی خۆشت بەتاڵە بێتەوانێ ئەبێ ئاگا لە خۆت بێ وەتا بتوانیت و مسەیتەری خۆت بی زۆر باشترە. باشە ئەڵێ ئینسان لە کاتی توڕەبوونا هەڵەی زۆر ئەکا. ئەزانی چۆنە هەڵەکت نەکە ئەکەوێتە سەر ئەو ئینسانە خۆی هەتا خۆت دەدی و پیسە پێشتر پێم وتی مسەیتەر بی باشترە مسەیتەر بیت هەڵە ناکەیت بەس مسەیتەری نەفسی خۆت نەبی ئەڵێم نەفس بیگرە مشتێکە بەری بە دەشتێکە وایە لەم دەشتەیە تۆ غەڵەت بوو یعنی بلا تەشبی احترام بێ بۆ جەماعەت بۆ مسلمانان بۆ دین غەڵەتەکەی تۆ بیگرە هەتا ئەتوانی مسەیتەری خۆت بە خۆ ڕاگر بە هیچ کێشەت نییە. کەواتە با نەفسەکە لە دەستی تۆ بێت، تۆ بەدەست نەفسەوە نەبی. ئا بە تاکید نەفسەکە لە دەستا بێت نەک بەرەڵایکی. بەرەڵایکی خەتەرە و تووشی زۆر زۆر مەحاسەبەتێکی زۆر زۆر گەورە ئەبیت. هەتا بتەوێت تووش ئەبی بەس هەتا بیگریت جوان ئیشەڵا. جگە لەوەی کە ڕۆژۆکەش خێرە سەبر و ئارامیەکەش هەر خێری دەست ئەکەوێت. خۆی ئەوە ڕۆژۆکەی سەروی هەموویەتی تۆ بۆ خوای تەعالا بە ڕۆژوە بیت خوای تەعالا کە تۆ بۆی بە ڕۆژوو بی خوای تەعالا پاداشتی گەورە دەیات ئیشەڵا لەو دنیا. تۆ ئەگەر تۆ بۆ خوای گەورە ڕووی ئەکەیتە خوای گەورە بە ڕۆژوو ئەبیت و نوێژ و تەعاتی بۆ ئەکەی ئەبێ سەبریشت هەبێ لەگەڵیا. هەر ئەو خوایشە داوای سەبرەکەت لێ ئەکا. هەر ئەو خواشە تەبعەن بە تاکی ئەو خوایە داوای سەبرت لێ ئەکا ئەو خوایە داوای شتەکانی لێ ئەکا تاکن بەڕاستی ئەبێ هەتا بتوانی سەبر و ئارامت بێ باشترە و سەبر و ئارامەکە زۆر لەسەر هەموویەتی. کەسی ڕۆژووان کاتێک کە ڕۆژوو دەگرێ بۆ ئەوەیە چاکە و خێر و حەسەناتی دەست بکەوێت بە هەمان شێوە خوای گەورە بۆ ئەو کەسانی کە سەبر و ئارامیان هەیە و لەسەرخۆن خێر و حەسەنات دەنووسێ لەبەرئەوە کەسی ڕۆژووەوان ئەبێ هەمیشە کۆنترۆڵی خۆی بکا بتوانێت ئەو توڕەبوونەی کە هەیەتی بیخواتەوە نەک بیڕژێنێ بەسەر خەڵکا ئەمە جگە لەوەی وا باشتر و خێرترە کە ئەگەر توڕەش بوون لێت تۆ سەبرت بێ و ئارامت بێ بڵێ من بەڕۆژووم لەبەرئەوە پێویستە کۆنترۆڵی خۆمان بکەین. بۆ ئەوەی هەم خێر و حەسەناتی ڕۆژووەکەمان دەست بکەوێ هەم سەبر و ئارامیەکەیش بە شێوازێکی باشتر خۆمان و ناخی خۆمان پەروەردە بکەین. بەرنامەی ئەمڕۆی مایکی ڕەمەزانم پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.